با هاولاتیانی پارێزگاکە کردووە بە بێ ڕەچاوکردنی جیاوازی نەتەوەیی و مەذهبی و حزبی و ئایدۆلۆژی. باشترین نمونەش دروستکردنی 350 نیشتە جێبوونە لە گەڕەکی شۆرا بۆ ئەو خێزانە کەم دەرامەتانەی کە لە ناوبینە و شوێنە گشتیەکاندا نیشتە جێن و لە قۆناغی یەکەمیشدا ژمارەیەک لە خانووەکان بەسەر خێزانەکانی نیشتە جێی قوتابخانەی ڕیساڵە و باخچەی ساوایانی سەنابل و حیسابەتدا دابەشکران بەبێ جیاوازیکردن لە نێوانیاندا. شەمەندەفەری کار و پرۆژە و خزمەتەکانی دکتۆر نەجمەدین کەریم و ئیدارەی کەرکووک بۆ شارەکە لە سەرەتای دەست بەکاربوونی ئەو پارێزگارەوە بەڕێکەوتووە و تا ئێستا لە چەندین وێستگەدا لەنگەری گرتووە و ژمارەی خزمەتەکانی بە کەرکووچەکان زیاد کردووە و بەرەو وێستگەیەکی دیکەی خزمەتکردن بەڕێکەوتووە. ماوەی 3 ساڵە لێبڕاوانە بەردەوام بووە لە پێشکەشکردنی باشترین خزمەتگوزاری بە هاوڵاتیان و چەندین پرۆژەی ستراتیژی و گرنگی جێبەجێ کردووە و وێنەیەکی وای لەسەر خۆی دروست کردووە کە بە حەق حکومەتی خۆمان ماڵی سەرجەم پێگاتە جیاوازەکانی پارێزگاکەیە و هاوڵاتیان بە جیاوازی بیرو بۆچوون و تەمەن و ئاین و نەتەوە و مەذهەبەوە تێک ڕاکۆکن لەسەر ئەوەی کە ئیدارەکەی دکتۆر نەجمەدین کەریم ئیدارەی خزمەتکردنی کەرکووچەکانە و دەستی ئاوەدانی و خزمەتگوزاری گەیاندووەتە دوورترین ناوچەی پارێزگاکە. ئەگەر کەسێکی بێگانە بێتە شار و بیەوێت ئامارێکی پرۆژەکانی ئیدارەی کەرکووک وەرگرێت، بێگومان کاتێکی زۆری پێویستەوە ئەبێ کاتی تەواوی بۆ تەرخان بکات، چونکە زۆر زۆرن ئەو خزمەت و پرۆژانەی کە ئیدارەی کەرکووک سەرکەوتوانە پێشکەشی هاوڵاتیانی کەرکووکی کردووە. یەکێک لە پرۆژە گرنگ و ستراتیژیەکانی ئیدارەی کەرکووک بریتی بوو لە دروستکردنی 350 نیشتە جێبوون لە گەڕەکی شۆرا و بۆ هاوڵاتیانی کەم دەرامەت و ئاوارە گەڕاوەکان و ئەو خێزانانەی کە لە بینا و شوێنە گشتی و حکومیەکاندا نیشتە جێن و لە پرۆسەیەکی دیموکراسی و مەدەنی و دادپەروەرانە و دوور لە جیاوازی حیزبی و نەتەوەیی و مەذهبی و ئایدۆلۆژی و لە قۆناغی یەکەمیشدا ژمارەیەک لە خانووەکان بەسەر ئەو خێزانانەی کە لە ناو بیناکانی قوتابخانەی ڕیسالەت و ڕەوزەی سەنابل و حیسابات بوون دابەش کرا و هەنگاوەش هێندەی دیکە سەرکەوتووی دکتۆر نەجمەدین و ئیدارەکەی دەرخست و متمانەی هاوڵاتیانیشی بەرامبەر بەهێز کرد و ئیدارەی کەرکووک بەو هەنگاوەی تاکیدی کردەوە کە تاکە بنەما و کارنامەی حکومەتە خۆجییەکەی کەرکووک خزمەتکردنی کەرکووچەکانە بەبێ جیاوازی. هەرچەندە کەش و هەوای هەڵبژاردن و هەڵمەتی بانگەشەکردن کاریگەری دەرونی لەسەر تاک و دەنگدەری کورد دەبێت و جۆرێک لە دوورگ